زاین لێستا ئەوە بیرۆکیە زۆر درۆیە کاڵێت هەر کەسێک زلێشی لێی داکەتریشی بەرێ ناوم مەمۆ ئەحمەد حەمە کەریمە دانی پیانم کە خیانەتم لە مریەم کرد کاک بەمەوە فەرموو بۆ سەرپان حەزەکەم ناوم لەسەر هەموو شاخە بەرزەکانی کوردستان بنووسم بە گەوری کوشتنی ژنان لە مڵاتی ئێمەیان ڕۆژ بە ڕۆژ لە وکشانە لا تو دوام نکی تو سر خوشی مقطع. بیان شد تو لمال ما ایت تو. لکه آمریکایی سعودی ریاض در کوتو کشور مقدر مکان ایت خوار و راه. روما دانا ساق به تو بسر تا. لش سال تندی که آنامی. رجیانم پیای به شرفی و کوتوم نبینیم. لا برادریم نالیم.